داتاکانی وەزارەتی دارایی حکوومەتی هەرێمی کوردستان ساڵانە زیاتر لە 20 ملیۆن دۆلاری ئەمریکی تەرخان کراوە بۆ فڕێدانی زبڵ و خاشاک لە نێو هەرێمی کوردستان لە شار و شارۆچکەکان. سەبارەت بە هەولێر کە لەسەر شەش ناوچە دابەش کراوە، ساڵانە دوو ملیار و نیو پارە تەرخان کرابوو بۆ فڕێدانی زبڵ و خاشاک، بەڵام بەپێی گرێبەستێکی تازە کە بڕێک پارە دەگەڕێتەوە بۆ خەزینەی حکوومەتی هەرێمی کوردستان، کێشەیەک هاتۆتە ئاراوە لە هەندێک ناوچە زبڵ خاشاک لە بەردەم ماڵەکان ماوەتەوە، هەندێک جار هاوڵاتیان گلەیی دەکەن کارەکان بە باشی بەڕێوە ناچێت، هەندێک جار گلەیی کرێکارانی کارمەندانی ژینگەپارێزیمان پێدەگات کە لە شوێنەکانی کارکردنی خۆیان کە خەڵکی هەولێرن خەڵکی ئەم وڵاتەن دەرکراون لەسەر کار و خەڵکی بیانی هاتوونەتە شوێنیان. ئەمجارە بەدواداچوون لەسەر ئەم پرسە دەکەین و هەوڵدەدەین بزانین ڕای هاوڵاتیان و کارمەندانی ژینگە و کۆمپانیا و بەرپرسانی حکومەت لەم بارەیەوە چی دەبێت. دایە تو گوتت گلەییم هەیە گلەیی چ کرد؟ پێمان گۆتێ زبر نایەت لە چێن دەرێ؟ لە گەڕەسۆری بەرامبەر نیستینگەکان. باشە زبر هەفتەی چەند جار دێ؟ نایەت ئارو ئێستا هات بۆی تە دوو هەفتە نەهاتیە. ئێستا زبڵتان لەبەر دەکەن ها زۆرە؟ زۆریش هارێ ئەی چی وەڵا لێ دەکەن؟ نایەتن هەروا دامان نایە لە فەردەیەکەن لە لایلۆنی چێن گەورەکەین دەرێ دانێ. گەڕەسۆر بزەبت لێرە دوورە؟ نا بەرامبەر میستینگەکان. چەند مەتر دوور دەبی لێرە؟ کیلۆمەترەک، 500 مەتر، هەزار چەند؟ نازانم بزەبت چەندە بەس تەواو دوورە. ئێستا بە سەیارە بڕۆین بە چەندی دەگەینەوێ؟ دەقە دوو دەقە ها. هەر لێرە یانی لە بنەسڵاوەیە؟ لە بنەسلاوە چێ دەرێ لە بەرامبەر تەعجیلیە. زۆرە ئەوەکە زبڵەکە؟ زۆرە نایەتن ئێستاوە بۆ دوو هەفتە ناتێ پێشم گۆتێ کاکە لۆ نایەن دەرێ ئەمە ئەوها تاخیر دەین ئەوها ناین تاخیر دەین. ئەگەر باران هەفتەی جارێک بیتن دێن؟ نا ئێستا هەفتەک زیاترە نەهاتێ باشە. وا لۆ دوو هەفتەی دێ نەهاتێ. باشە گەڕەسۆر لە بنەسڵاوە ئەوە یەکێکە لەو خاتوونانەی کە دەڵێ هەفتەیەکە زیاترە فڕێی دایتە سەر سەر جادە. ئەو لێوە جادانە هەمووی زبرە شارەوانی دێتن دەباتن دیسان زبر تاخیر دەبیتن دیسان فڕێ فڕێ دەدەوە. دەداتەوە بەڵام یەکێک لە هۆکارەکان کە کەمێک بەر لە ئێستا ئێمە دیمەنی ئەو زبڵانەی کە لەسەر شەقام بوون خەڵکێک بە پیکەپ زبڵ فڕێ دەدا هۆکارەکەی ئەوەیە لە گەڕەسۆر لە بنەسڵاوە شارەوانی کارمەندانی ژینگەپارێزی هەموو ڕۆژێک نان زبڵەکانیان هەڵگرن و کارەکانی خۆیان بە باشی ئەنجام بدەن. مام حاجی ماندی نەبی. سەلامەت بی برای. زبڵەکی زۆرە لێرە. ئەرە وەڵڵاهی پیسە. ئەوە تە ئێستا وە کارمەندانی ژینگە پارێز ئەوە لێتوانە خەریکی کۆکردنەوەی زبڵەکە. بەرێ ڕاست. ئەوە چییە ئەو زبڵەوە؟ وەڵڵاهی ئەوە زۆر زۆر جوان نییە و هەر زۆر زۆر عەیبە هەر بۆ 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 وڵاتەکەمان بۆ کۆڵانەکەمان بۆنێکی پیسە. باشە توخوا ئەو جادەیە جادەکی گەورە دوو دوو جادەی ڕەئیسی لەسەر شەقامە حەفازەیە زبڵەکی زۆر هەموو ڕۆژێ کارمەندی شارەوانی دەڵێ کاکە هەموو ڕۆژێ دێن ئەمە جادەی ڕەئیسیە خەڵک بۆ لێرە فڕێ دەدا مام حاجی ئێ وەڵای برام برێم چی ئەو عالەمەکە ئەگەر ئەتۆزم سەقەفیان تیابێ ئەوان ناکەن بەڕاستی شتێکی دەبینی ئەو خەڵکە بەڕاستی شتێکی ناشرینە باشە ئەوە قازانجی چی تێدایە وەڵای لە زەرەر زیاتر قازانجی تیا ئەوە نییە. بۆمان لێهاتیە ئێ ئەمەش وەڵای یعنی برام. مەعقولە بەردەرکەی چەند ماڵ ماڵەکە چەند دوورەوە وەڵای برام دوورە من ماڵەکەم لەو دوو کۆڵانەکەیە خەفەتی پێ دەخۆی ئەرێ وانیە؟ بە- ئەرێ بە- بزانە ئەو دەشتاییە ئەرێ هەموو بە- پێش ئەرێ بە- هەموویان زبڵیان ئەرێ بە فڕێدایە قورعان ئەرێ وەڵای ڕاستە ئەتوو لە زبڵ کارمەندان ڕازی؟ ئەرێ وەڵای لێیان ڕازیم لە کۆڵان ئەگەڕێن بۆ خۆ حاویەکان پیچەکەنە ناو ئەو سارە و فرێ هەفتەی چەند جار دێن؟ وەڵای برام لە ناو دوو ڕۆژ جارێ وازام دێن دوو ڕۆژ جارێک دێن ئەرێ وەڵا. باشە کەوایە پیسەکان دێک جار لە خۆمانە وەڵا برام لە خۆمانە خۆمانە کە پڕە بێ ڕاز ئافرەت دێنە لێرەیان منداڵ لێرە فرێدا وەڵای جوان نییە بەڕاستی پێم بڵێ هەموو زبڵە لێرکوانە ئێستا ئەوەتەوە فەرموود کارمەندانی ژینگە قوڕبەسەرانە ئێمە بەدزی هەر بە نهێنی بڵێین بە نهێنی لە سەری شەقامەوە سەیریان دەکەین پاک و خاوێنیان بەخۆی زبڵەکان فڕێ دەدەن. مارەکان خەتابارن ماڵەکان بەرێ ئەگەر ئەمن مسەیتەری ماڵی خۆم بم نالم کە زێرە برێژی چکێرە مشی لێ دوو پشی لێە ماری لێ زۆر شتی سەگی لێیە هەموو شتێکی لێ ئەگەر ئەم پێش دەکەی خۆم خیان کەمەوە لێ ناگەڕێم هێشکە زبیتە ماری من هەندێک کەس لە ئۆتۆمبێل دەڕوا شاکە دەردەینێ فڕق لەناو سیارەی فڕێ ئەوە لە ماڵی خۆشی را پیسە ئەو کەسێکەوە چی بکەین دەکا بەڕای تۆ تۆ وەکو ئەوانە هاوڵاتیەک چی وەکو هاوڵاتیەک درێم ئەو مارانەش سزا بدەن. ئەوە سناعی دارەتووە؟ سناعی دارەتووە چەند دوکانی لێیە؟ وەڵا نزیکەی 500 بۆ 600 دوکان دەبێ. باشە ئەو هەموو زبڵە بێزارتان ناکا؟ بارۆڵە بێزارمانی کردووە زۆر. ئیزعاجە. ئارە وەڵا. ئەوە سەگ و گوجیلە و چوزانە ئارە وەڵا لەوانەیە زۆر مشک و ئیزعاج مارۆ بووین بەدەستیان. باشە ئەوە چەند ساڵە وایە؟ وەڵا ئەوە دەمێکە. هەر وایە. هەر وایە ئارە. ئەدی نێرە و ئەدی سەتڵ نییە تەنەکە نییە نا وەڵا. دوکانەکان سڵی خۆی هەیە. ئەدی بۆ ئەو هەموو زبڵە سڵی خۆی هەیە بەڵام ئەوەی دێ بە پیکاب دێ لێرە فڕێی دەدا. بە پیکاب؟ ئا لێرە فڕێ دەدا لەو بەری فڕێ لەولا لەولا دێن لێرە دێن لێرە لۆ فڕێ دەن، قبوڵ لەو بەری دەکەن؟ فڕێ ئێ وەڵای چ بکەین؟ کارمەندانی ژینگە چۆن دەبینن ئێستا کۆمپانیای تازە دەست بە کارمەندانی بەگلادیشی ئیش ناکا. بەڕاستە؟ ئەوێ خاوێن دەکاتەوە دەبی پارەی بدەیتێ ئینجا ئەوێ خاوێن ئەکاتەوە. بە پارەش کارمەندی وەردەگرن؟ دەبێ پارەی بدەیتێ. پارەیان دەوێ؟ بەڵێ. بێجگە لە معاش پارەشیان؟ ئارە وەڵا. بۆ خۆت دایتێ؟ نا وەڵا نا بەس نەفەرجکە داوێتی. چەندی چەندی وەردەگرن؟ پێم خۆشە ئەوە بزانم چەندی وەردەگرن؟ وەڵا تر دوکانی 1000 بێ 2000 بێ کەلتورێکی ناشیرنە کاکە کەلتورێکی ناشیرنە بۆ خۆی پارە وەردەگری چۆن دەبی دوکاندار پارەی بداتێ؟ وەڵا تر دوکانی 1000 بێ 2000 بێ وەری دەگرێ ئەگەر نا فڕێی نادا دای دەنا ڕاست بەجێ دێلێ دەڕوا دەبێ ناچار خۆمان بە سەیارە بێنین لێرە فڕێ دەین زەیت کەمانە لە شۆ کەوای ئەوە لەگەڵ ئەوەن کارمەندی خۆمانە ئیش باشتر ئیش دەکەن. ئارە وەڵای خۆمان باشترە لێی تێدەگەینیش باشتر شە. باشترە. باشترە باشە کارمەندی بەگلادیشی نە لە زمانی تێدەگەین نە دەزانین چی دەڵێ نە بۆ کارمەندی خۆمانیش ناکا بۆ کوردی خۆمانیش ناکا هەموو گەنجە بێکارەمان هەیە لە وڵاتی غەریبەوە دێ لێرە کار دەکا کار بۆ ئەوان هەیە بۆ گەنجی خۆمان نییە چەنەها گەنج هەیە برادەر مەدەی ناسم کاریان نییە ئیشیان نییە بێ ئیشن. بەس پێم بڵێ هەفتەی چەند جار دێن؟ وەڵای من هەفتەی دوو جار دێن. دوو جار دێن. هەموو یانی هەفتەی دوو جار بە بەردەوامی دێن. پێ ڕادەگەن زبڵەکان بەن؟ ئا ئا چمانێ قابلە. هیچتان نییە؟ بەس دایە دەبینم ئەو بەرەی هەموو بوویتە زبڵ. کاکە بەخوا کۆرانی پشتۆ دەین. کۆرانی پشتۆ. ئەی پێیان نارێ ئەو زبڵانە فڕێ مەدەن. جێبەجێ جێ دەکەن کاکە بەخوا دەبی قسووری چام دەین. باشە ئەوانە گوناح نینە ئیش دەکەن ماندوونە ئەو هەموو زبڵە. ئەدی تەنەکەکانتان چۆنە شکایە هیچ؟ باشە ناڵێم هیچ نەشکایە بەخوا. نەشکایە مەزبووتن یانی. ئەرێ وەڵا. دەڵێن ئەوە کارمەندانی ژینگە ئەوانەی پێی دەگوترێت کە ناز زبڵەکە نابەن؟ با. بار دەکەن؟ ئا. بار دەکەن؟ ئەوە هەتا ئێستا باریان دەکرد بە زۆر سارەی نوێیان وەرگرتێ بار ناکەن. دەڵێ سیارەمان ئا گۆی سونەک یاد گۆی سارەمان نوێ ئەومان پێ بار ناکرێ. بار ناکەن؟ نا گۆتی بار ناکەن. دوو سێ ڕۆژە خۆیان باریەکان بە پیکاب دەچن فڕێدەن. خۆیان؟ ئا. یانی ئێوە نا؟ ئا. هەر ئەمان ئەمان. ئەمە. یانی خەڵک بۆ خۆی زبڵەکەی بار دەکا و نا نا دەبا. ئێستا ئەمان وەکە پڕ نەبوو هەر خۆیان باریەکەن و دەیبەن. ئەدی ئەوە کارمەندانی ژینگە پارێز؟ گۆتی ئەوان پێ هەر ناگیرێ. چیان گوت؟ من ئاگام لێ نەبوو ئەویان چیان وت. هات سبێنێک یاد گۆتی سیارەمان نوێ کرایە ئەوان پێ هەر ناگیرێ. باشە ئێستا ئەو زبڵەی چێوە دەبەنن گۆ بە پیکەپ؟ ئەمە لەو لای فڕێت دەن. لەو لای لە کەندەک فڕێت دەن. ئەگەر ئەوان بیبەن لە کەند فڕێی نادەن. ئەگەر ئەوان بیبەن ئەوانە تا ئێستا هات بە خۆی باش گۆتی چ کێشەیە هەیە؟ ئەمە چ کێشەیە هەیە؟ بەرێ؟ ئەوە چ کێشەیە هەیە ئەم حاویەیە؟ ئەو تەنەکەیە چ کێشەیە؟ ئەوە گۆت پێم برین ناکرێ بەخوای ئەوە کوڕە ئەو خەرکە هەموو سوری لێرە دادەنا نام قەبای ئێستا هەمووی فڕێ داتە ناوێ سنا بە خۆم دەچم فڕێی دەم. باشە ئەی بۆ ناکەن ئەو باغانە گرانە؟ لۆ ناکەنە باغەکان؟ نا باغەکان بە کەرکەمان نایە بەخوا 100 جار حاویەمان کڕیە 100 جار تەلەفۆنمان مدیری کردێ گوتمان دەشکێنن. ئەو ماکەڕایەوە باغە و شت خڕۆ دەکەنەوە بیکەوێ باغە ڕاست دەبی. خەڵک چێن دەرێ؟ خەڵکی گەڕەکی ژیانە. خەڵکی هەولێری؟ بەڵێ. تۆ خەڵکی چێن دەرێ؟ دارەتوو. دارەتوو تۆ خەڵکی چێن دەرێ؟ منیش دارەتوو. دارەتوو باش کەوایە هەمووتان خەڵکی هەولێرن. بەڵێ بەڵێ. باشە چەند ساڵ تۆ ئەو کارە دەکەی؟ پێنج ساڵە. پێنج ساڵ. ئەی تۆ؟ وەڵای من تازە دەست پێ کردیە. تازە دەست پێ کرد. ئەی تۆ؟ ساڵێک دەبی. ساڵەکە. معاش چەندە؟ 400. ئەی ئەتوو؟ منیش 400. ئەی ئەتوو؟ 450. باشە پێم بڵێ ئیشەکان چۆن بەڕێوە دەچ پێشتر گلەیی هەبوو لە دارەتوو دەیانگۆ زبڵ تاقی خەڵ دەگرن. بەخوای ڕۆژانەیە ئێستاکە فەرموو ئێستاکە هەر دەگرم سبەینێ وەکی خۆی لێ دێتەوە ڕۆژانە یعنی ئەو مەنتیقەیە زۆر بە زبرە. یعنی خەڵک بە زبڵی زۆرە. زۆرە زۆرە تا بڵێ زۆر ئێستاکە هەموو ڕۆژێ ئەو جادە ڕەئیسانە خایان دەکەین. هەموو ڕۆژێ. هەموو ڕۆژێ پاشان. کورە تو یەک دەقە هەموو ڕۆژێ. هەموو ڕۆژێ. پێشتر هەفتەی سێ ڕۆژ بوو. ڕۆژێک نا ڕۆژەکە مەنتیقە بەس جادە ڕەئیسەکان هەموو ڕۆژێ خایان دەکەین. ناچارن. بەڵێ بەڵێ. ناچارن. بەڵێ بەڵێ. باشە هەندێک کەس گلەیی لە ئێوە دەکا دەڵێ سەتڵ دەستان خۆش بی تەبان دەستان خۆش بی کارێکی زۆر باش دەکەن بەڵام هەندێک دەڵێن سەتڵەکان دەشیە کاکە مردین هەندی سەتڵی بکڕینەوە وایە؟ وەڵا من ناشم بە عەردی نادەن. بە عەردی دانادەن. ئەدی ئەو گلەییانە چیە زۆر جار دەگوترێ لە شوێنێک فڕێ دەدەن لە شوێنی خۆی دانانن؟ ئێوە ئیشی خۆتان بە باشی دەکەن. تۆش ئیش خۆت بە باشی دەکەی؟ خۆم بە باشی دەکەم. باشە گلەی یعنی زۆر جاریش دەڵێن هاوڵاتی زۆر شەقام ناپارێزی ئێوە زبڵەکە فڕێ دەنەوە دیسان جارشکە جادەکە پیس دەکەنەوە ئەو هەیە؟ بەڵێ. بۆ خۆت بینیوتە؟ خۆم بینیومە. چۆنە پێم بڵێ؟ هیچ مەزبیر خیان دەکەینەوە پاشان دێن فڕێ دەدەنەوە جێی خۆیان. دیسان؟ دیسان. هەر لە پێشە تو فڕێ دەدەن؟ لە پێشمە فڕێ دەدەن. چیان پێ دەڵێی؟ چیان پێ بڵێ زگتان بە ئێمە بسوتێ کاکە ئێمە 400 هەزار وەردەگرین وانییە؟ بەڵێ. یانی علی الاقل شاری خۆت بەردەرکەی خۆت ماڵی خۆت بپارێزە. سەر مەزراکان شکر ناکەن پێش ماری خۆتان. سەر مەزراکان. ئارێ بەخوا بەخۆمان خیان دەکەن. بە خۆتان. ئارێ بەخوا. فلچەمان پێیە لۆیان خایان دەکەین ڕۆژانە. یانی ئەوەن سەر مەزراکانیش بۆتە کێشە. بەس ما بچینە حەوشەکەی حەوشەکەیان لۆ خایان کەین. زبڵە چی زۆر لێرە دەبینم ئەوە چیە ئەو زبڵە؟ ئەو زبرە هی گەڕەکی سەرێ ڕا هەمووی دێتە ئێرە. گەڕەکی سەرێیە؟ گەڕەکی ئاها پشتەوە ڕا هەمووی دەسوڕێ دێتە ئێرە. لۆ وا دەکەن؟ لۆ لێ دەگەڕێن بێت؟ ئێجا ئەوە یەکە ئەمن نسعەتی کەم دووە نسعەتی کەم سێیە عام. عامە. عام چ دەرێی؟ بوویتە مشکیلە. ئەرێ بوویتە مشکیلە. ئەوێ لێ قەتعەکەی ئەوێ لێ بلۆک دادەنێی جیران قبول ناکا ئەوێ هێ قبول ناکا ئەوێ هێ قبول ناکا. باشە ئەدی ئێرە دارە تووە؟ بەرێ دارە تووی نوێیە. دارە تووی نوێیە. بەرێ. زبڵی زۆرە؟ ئەرێ وەڵا زبڵ. وەڵا زبری لە سەرێ ڕادێتە خوارێ نەخۆ ڕێزەمارە چ مشکلەی نییە بەس لە سەر ڕادێتە خوارێ. لە سەرێ ڕادێتە خوارێ. ئەگەنا زبارە دێ برێم نایە وەڵا زبارە وەڵا گوناهە. زوو زوو دێ. لە ئاوی ناکەن. یانی ئەوانەی برێن کارمەندی ژینگە بەرێ بەرێ ئا. ئەوانەی کە ناسن دێن ئەوان. ئەرێ وەڵا دێن بەس پێ ڕاناگەن فەقریان ئەوان دەڕۆن ئەوان عاویەکەی لە جۆگەی دەکەن. باشە دەڵێ خەڵکی مەش زۆر پیسە هەر شتە فڕێداتە سەر شەقام. کورە بابە بە خودای دوو لە ڕووی عازری هەموو عەفازەی فڕێدەن ناو جۆگەی ئاو ناڕواتن ئەوە هەموو یەو ڕێزە مارەی ئەوە عەفازە فڕێدەن بەخوای ئەو مارانەیە ها هەر ئەو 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 جیرانەکان ئەو ڕێزەیە باشە بۆ لە ناو تەنەکە نانێنە ناو کاکە پێیان خۆ ناچی لەگە عالەم بەشەڕ بێ باشە سزا هەبی باشتر نییە ها سزا هەبی وەڵایی ئەگە بزانین چی دەرکەی ئەشدەم بیلا سزا بێ من یەکەمین کەسەوە دەرێم جەزا بدرێ. باشە ئەدی ئەمە دوو پشک و مار و شتی زیاد نەکرد. بەرێ وەڵا دوو پشک هەیە مار هەیە. دوو پشک و مار لەگە زبری. ئەرێ وەڵا دوو پشک هەیە مار هەیە هێر بووینە لەگە بۆنێ. لەگەڵ زەمەی خواردیە ئەو باشە ئەو زبرانە لێرە بەجی دەمینێ خراپ نییە ئەوان دێن دواتر دەیخۆن. ئەدی ئەو تەبعەن ئەوە دەمینێتەوە پیسێتی ئەوانە دەخۆن زیاد دەکات هەمووش دێتە مارمان. مێش هەیە، دووپشک هەیە، مارمیلۆق هەیە، مار هەیە. ئەوەندەی ئێمە بەدواداچوونمان کردووە، زۆربەی هەرە زۆری ئەو شوێنانەی کە سەردانمان کردووە، خەڵکەکە ڕازین لە کارمەندانی ژینگەپارێز. هەندێک جار گلەیی لە هەندێک شوێن دەکرێت. ئێرە بنەسڵاوەیە، وانییە؟ باشە. پێشتر قسە لەسەر ئەوە دەکرا لێرە زۆر زبڵ ماوەتەوە. کارمەندان کارمەندانی ژینگە پارێزی کەمتر دێن زبڵ دەبەن ئەمە ڕاستە ئەم قسەیە؟ بەنسبە زبڵ فڕێدان شارەوانی بۆ زبڵ فڕێدانی حاویە هەموو ڕۆژێ دێن هەموو ڕۆژێ هەموو ڕۆژ بەس جگە لە جومعانان نەبێ بەس جومعان بەڵێ کەوایە بەردەوام زبڵ ئەوەی کەی نەیە ئەو زبڵە ئەوەی نەمڕۆیە ئەمڕۆیە بەڵێ یانی ئەمڕۆ هاتوونە هاتنە بەیانیان زوو دێن بەڵێ باشە لەگەڵ ئەوەشدا لە هەندێک شوێن پیسی دەبینن تێگەیشتنت چییە لەسەر هاوڵاتی هەستی نیشتیمانیان چۆنە شتەکان خاوێن ڕادەگرن شەقام بە ماڵی خۆی دەزانێ نازانێ. بەخوا ئەو جاگەرێتەوە سەر شەخسەکە هەیە ماڵی خۆی ئەزانێ پیساییە جغارەیەکە خوا یان برێ کێکێ خوا کاغزەکان ناو حاویە فڕێ ئەدا. باشە بە عام چۆن دەبینی ئێمە بە عام یانی پابەندی پاک و خاوێنین یان نا؟ سەبارەت بە هەڵگرتنەوەی زبڵ و خاشاک لە نێو پارێزگاکانی هەرێمی کوردستان ئێمە پۆستێکمان کرد لە تۆڕە کۆمەڵایەتیەکان خۆشببختانە ینی بە سەدان بە هەزاران کۆمێنت هاتووە لایک هاتووە دەستخۆشیمان لێ دەکەن بابەتەکەیان پێ گرینگ بوو ئەوەی کە هەندێک کۆمێنت دەخوێنمەوە کە زیاتر لە 250 کۆمێنت هاتووە هاوڵاتیان سەرەڕای ئەوەی کە زۆرینەیان دەتوانم بڵێم 90% یان دەستخۆشی لە کارمەندانی ژینگە پارێز دەکەن دەڵێن ئەرکی خۆیان بە باشی بەجێ دەگەینن بەڵام لە هەندێک شوێن گلەیی هاتووە بۆ نمونە لە سناعەی شیمالی ناوچەی پیشەسازی ئۆتۆمبیل دەڵێ لەوێ کارەکان باش بەڕێوە ناچێت لە بنەسڵاوە دەڵێ کارەکان کۆمەڵگەی بنەسڵاوە لە هەولێر کارەکان بە باشی بەڕێوە ناچێت لە دارەتوو لە هەندێک شوێن گلەیی هەیە شاڵاو عەبدوڵا دەڵێ هەر جارێک کارمەندانی ژینگە پارێز دێن زبڵ و خاشاک هەڵدەگرن بەڵام ئەو کاتێ سپڵەکان بەجی دێنن سپڵەکان لە ناو شەقام فڕێ دەدەن هاوڵاتیەکی دیکە بە ناوی شاهین لەتیف دەڵێ کێشەکە ئەوەیە هەرچی حاویەی کۆڵان هەیە لە ناوەڕاستی شەقام بەجێ دەهێڵدرێ و زۆر جاریش تەعامولێکی خراپ لەگەڵ حاویەکان دەکرێت دەشکێندرێت یەکێکیشکە دەڵێ یوسف جەوهەر دەڵێ لەگەڵ حاویەکان زۆر بە خراپی مامەڵە دەکەن بەشی زۆریان شکایەت دەبین ناوە ناوە ئێمە ئەو حاویانە بکڕینەوە سەتلەکان بکڕینەوە خەڵکێکی زۆر دەرێ قەلبیان ساغ بێت زۆر باشن هەندێک دەڵێن وەڵا جاران زۆر باش بوو ئێستا کارمەندەکانی بەنگلادیشی زۆر خراپن گۆڕینی کارمەندانی بەنگلادیشی بە کارمەندانی خۆمانە خەڵکێکی زۆر ناڕازین دەڵێن کارمەندانی خۆمانە باشترن. بڕیاری گۆڕینی کۆمپانیاکە ئەگەر بە شێوەیەک قازانجی بۆ داهاتی حکوومەتی هەرێمی کوردستان بێت، بەڵام وەکو ئەم کرێکارانە کە چەندین ساڵە کار لە پاککردنەوەی ئەم شارە و ژینگە پارێزی ئەم شارە دەکەن بێڕسق کراون. بەشێکی زۆر لەو کرێکارانە کە وەک خۆیان دەڵێن زیاتر لە سەد کرێکاری ژینگەپارێزن، زیاتر لە چەندین ساڵە خزمەتی ئەو شارە دەکەن، بەڵام بەهۆی ئەوەی کۆمپانیاکە بڕیاری داوە خەڵکی بێگانە بهێنێتە شوێنی ئەوان و ئەوانی دەرکردووە، ئێستا بەشی زۆریان بێنانن، بێپارەن. چەند دەبێ ئێوە دەرکراون؟ وەڵی مانگەک دەبیتن ئەمە دەرکراینە لە بە خاتری چ لە بە خاتری بێگانە من یەک بەخۆم 12 سارە من لە شارەوانیمە 12 سارە من لە شارەوانی عەنکاوەی خزمەت دەکەم 12 ساڵە کار 12 سارە بەخوای حاویم پێ برن نەدەکرا هاتی مێری یانی لە منداڵیەوە تۆ کارت کرد ئەرێ والله بە سەرما و گەرما ئەمن لێرانە بوویمە لە بە بارانێ قەلبم بوویتە جلا مووچە چەند بوو؟ 450 هەزار ئێستا ئەو بەنگلادیشە چەند وەردەگرێ؟ ئەو بەنگلادیشە ئێستا لە من زیاتر وەردەگری 600 هەزاری وەردەگریتن بەڵگەت هەیە؟ بەڵگەم هەیە عەمەلەی خۆم بوو بوویتە ساغ گۆتی 600 ی وەردەگرم ئێستا وا لە عەنکاوەی دەوام دەکاتن بەڕاستی داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەم بە هانامانوە بێت باشە زۆر باشە ئێستا من گەنجەکم لە مارێ بە خودای بە خودای خوا ئاگدارە لە مارێ 2000 و ڕبعەکم هەیە 2000 و ڕبعەکم هەیە خێزاندار نی تۆ خێزاندارم مندارە چشم هەیە منداڵێک مندارە ئەوەندە لە ئەرێ بەخوای ئەوەندە مێ ئێستا داوا دەکەی بگەڕێ بیتن لە بۆم نییە داوا دەکەی بگەڕێەوە سەرکار ئەرێ وڵای داوا دەکەم نەک ئەمن هاوڕێکانیشم وەچی من بگەڕێنەوە سەرکاری باش باش باشە چەند کەس دەبی ئەوها لە ئیش دەرکراوە وڵای زۆر زۆرن چەند دەبێ ئەو ئیشەی دەکەی دوو ساڵ دوو ساڵە ئەرێ وەڵا ئەتوش دەرکرای ئەرێ وەڵا منیش دەرکرام هیچ چت نییە چت کردبوو ئەتو چت کردبوو هیچم دەر نەکرد هیچت نەکردبوو نا بەخوای ئەدی لۆ لەبۆ دەرکرای ئەو بەنگاچیان هاتەوە رزقی مای بڕی ڕزقینگۆیان ئەرێ بڕیە بەخوای باشە ئەتو چەند ساڵە کار دەکەی؟ ئەمن دوو مانگە دەرکرم دوو مانگ لۆ نەتگۆت لەبەر چ؟ وەڵایی بەگلادیشەکان هاتنە ناوی باشە ئەتو پێم بڵێ کە چی شت دەکرد لەوێت ئیشی تۆ چ بوو سایەق بووی ئیشی من ئێرکوانە بوو هەر ئێرکوانە زبڵت هەڵدەگرتەوە زۆرن ئەوانەی دەرکراون جیانە زۆر دەکرێن زۆر بوونە زۆر بوو دەکرێن زۆر بوون ژمارەتان چەند وەردەگر معاش 300 مارک 300 هەزار پەنجەمە دەکرێت 150 دەما 250 پەنجەمە دەکرێت 150 دەما ئەتو سایەق بووی؟ بەڵێ من سایەق بووم ئەوە تقریبا 12 ساڵم لێرە کار دەکەم باشە یعنی هیچ ئەو لە کۆمپانیاکانیش سوال بکە ئەو سایقانە چۆن بێن لە خەرکی عنکاوەش سوال بکە بەڵێ ئەو سایقانە کو ئیشیان کردی هەمووش لەمە ڕازینە بەڵێ مال لۆ بە مال دەرکران لۆ دەرکران دەرکران کۆمپانیاچکە هینا کۆمپانیاچکەینە هەموو ڕۆژە دەوێ هەنزەت بە هەندێک وەردەگریتن هەندێکیان دەردەکا باشە هەندێک کوڕە دێتەوە. گەنجێکی وەکو ئەمە کوڕە گەنجێکی وا ئەو ئەو خەڵکە بە لەسەر چ دەربکرێ مە بۆ والله ئەوانە هیچتان نەکردووە هیچمان نەکردووە لەگەڵ کۆمپانیا شەڕتان نەکردووە بەس بڕێک مشکیلە هەبووە لە بینی سایەقەک و دوو عەمەلە. لەسەر سایەقەک و دوو عەمەلە؟ عەمەلە ئەوانە هەستان بەجێژن نەهاتینە برێن کاکە ئەنگۆلە و ئەویشەو بەجێشتیا ڕاستەن چوینە بەنگلادیشیان هینای و کاریان پێکرد ئەمە هاتینە نەحیەی لێرە بە نەحشمان گوتیا بە مدیر شارەوانی بۆ عەنکاوەشمان نەچوونە گوتیا بۆ نەچوونە لای سەرۆکی شارەوانی بۆ والله نەچوونە ئەمە- دە- ینی ژینگە پارێزی ئەو بەر ئەو دوو جار وەحدی بەمەدا وەعدی بەمەدا گوتی ئەوڕۆ سبەکی ئەمان گۆ دەگێڕینەوە. لە ماوەی ڕابردوو گرێبەستێکی تازەتان لەگەڵ کۆمپانیایەک کردووە بۆ هەڵگرتنەوەی زبڵ و خاشاک، بەڵام لێرە دوو گرفت دەبیندرێت، یەکێکیان لە هەندێک شوێن تاوەکو ئەم دەقیقە گفتوگۆ دەکەین زبڵ و خاشاک ماوە، کێشەی هەندێک کرێکاری خۆمانەش هەیە، ئێوە لە چێوەی ئەم کێشانەن؟ بەڵێ. وەکو وەزاڕەتی شارەوانی و گەشت و گوزار لە سەرۆکایەتی شارەوانی هەولێر گرێبەست لەگەل شەش کۆمپانیا ئەنجام درا بۆ لە سنووری سەرۆکایەتی شارەوانی هەولێر بە مەبەستی پاکڕاگرتن و پرۆسەی خاوێنکردنی شاری هەولێر و هەر زۆنێک هەر شارەوانی گرێبەستی و کۆمپانیاکی هەیە مەبەست لەم کارە بریتی بوو لە بەرزکردنەوەی ئاستی کوالێتی خاوێنکردنەوە و بەرزکردنی ئاستی ئۆتۆمبیلانێک کە کەپسەکانی هەڵگرتنی زبڵ و خاشاکە و هەروەها کەمکردنەوەی تێچوو خەرجی ئەم کارێک کە هەیە. ئەم گرێبەستە نوێیانە ئەم دوو ئامانجەی پێکاوە. سەبارەت بە خاوێنکردنەوەی گەڕەکەکان، لە کاتی گۆڕینی شوفێرەکان تۆ کاتێک تیمێک دەگۆڕێت یاخود بەشێک لە کۆمپانیەکان دەگۆڕێت ستافێکی نوێ دێ پێویستی بە ستافی شوفێری نوێ و ستافی نوێ کە کار دەکات تا شارەزابوون لە گەڕەکان بۆ هەیە کەم و کەم کەم لە شوێنێک یاخۆ لێرە و لەوێ زبڵێک کە بێ پاشماوەک بەجێ مابێ بەڵام لیژنەکانی ئێمە چاودێرەکانمان بە شێوەیەکی بەردەوام بەدواداچوون دەکەن و لە ئێستادا تەواوی سنووری سەرۆکایەتی شارەوانی هەولێر گرفتەکانی چارەسەر کراوە و ئێمە ژمارەی سکاڵامان هەیە یاخود لیژنەی بەدواداچوونمان هەیە و لە ڕێگەی هێڵە گەرمەکانی وەزارەتی شارەوانی و سەرۆکایەتی شارەوانی هەولێر ئاگادار دەکرینەوە بۆیە لە هەمان کات بۆ ئاگادارێکم بۆ هاتووە لە ماوەی کاتژمێرێک چارەسەر کراوە و زبڵەکان هەرگیراوە و سیستەمی کارکردنی نوێژ کۆمپانیەکان سیستەمێکە ئۆتۆماتیک دەچێت کار دەکات جگە لە چەند شوێنێک کە پێویستی بە خاوێنکردنەوەیە. باشە کەوایە ئێوە ژمارەی تەلەفۆنیشتان داناوە ژمارەی سکاڵا هاوڵاتی دەتوانێت پەیوەندی بە ئێوەوە بکات باشە هەندێک گەڕەکمان خستۆتە ڕوو کە کێشەی مانەوەی زبڵیان هەیە لە کۆڵانەکان وەکو لە بنەسڵاوە هەندێک کۆڵان هەیە لە دارەتوو هەندێک شوێن هەیە بەڵام بە شێوەیەکی گشتی ئەوەی کە من دەمەوێت قسەی لەسەر بکەم کۆمپانی تازە ئێستا کرێکاری خۆمانە دەردەکات، کرێکاری بەنگلادیشی دەهێنێتە شوێنی ئەو، بە بەڵگەی ئەوە ئێمە گفتوگۆمان لەگەڵ چەند کرێکارێک کردووە لە سنووری ناحیە عەنکاوە، ئێوە چی دەڵێن بۆ ئەمە، چەندە ئاگاداری ئەو پرسەن؟ بەڵێ سەبارەت بە سنووری کارکردن دەمەوێت ڕوونکردنەوە بدەم کاک کامەران، باسی سنووری سەرۆکایەتی شارەوانی هەولێر ئێمە سەرپەرشتی دەکەین، سنووری بەڕێوەبەرایەتیەکانی تری کە دەکەوێتە بنەسڵاوە دارەت و عەنکاوە ئەمانە دەکەون ئەستۆی بەڕێوەبەراتی گشتی شارەوانیەکان چونکە سەرپەرشتی کۆمپانیەکان بەڵام ئێمە ئێوە ناکەین. هەمەهەنگیتان نییە بۆ چارەسەر گرفتێک هەبی لە بنەسڵاوە نا نا گوێی ئێستا پێ نادەن؟ نا بەم شێوازەیە پێشوو لە ساڵانی پێشوو هەمان کۆمپانیا شارەوانی چوار و بنەسڵاوە کەس نەزانێک خۆیان دەکردەوە بەڵام لە ئێستا بەڕێوەبەرایەتی گشتی شارەوانیەکانی هەولێر بە هەمان شێواز لیژنەی سەرپەرشتیان هەیە بۆ چار تەندەر کە نوێ ئیعلان کراوە زۆنی بنەسڵاوە کەس نەزانە و دارەت و تەندەرێکە عەنکاوە تەندەرێکە بەحرکە و شایست پێزین تەندەرێکە باشە من دەزانم ئەمانە ئەمانە لە ڕێی وانەوە دەکرێت باشە ئەوەی کە گرنگە ئێستا هەماهەنگی بنیوان ئێمە و بەڕێوەبەرایەتی گشتی ئەگەر گرفتێکی ئاوا هەبوو ئێمە ئاگاداریان بۆ دەکەینەوە. کرێکاری خۆمانە کابینەی حکوومەت تەئکید لەسەر دەرفەتی کار بۆ خەڵکی بەڵێ. کوردستان دەکاتەوە بەڵام ئەم کۆمپانیایە کرێکاری خۆمانەی دەرکردووە کوڕی ئەم شارەی دەرکردووە خەڵکێک هەبووە 13 14 ساڵ ئیشی کردووە بەڵێ. وەکو کارمەندی ژینگە ئێستا بەنگلادیشیەک هاتۆتە شوێنی. سەبارەت بە کارکردن ئێمە گرێبەستێک هەیە لە نێوان کۆمپانیاکان و وەزارەتی شارەوانی لەسەر بنەمای بەندەکانی ئەم گرێبەستە ئێمە ئیجرائات لەگەڵ کۆمپانیا دەکەین پابەند نەبوون سەرپێچی کردن بە هەر یەکێک لەم بڕگانە غرامەی بۆ دانراوە ئیجرائاتی تێدایە کارکردنی قبوڵ دەکەن خەڵکی بێگانە لە باس جێی دەکەم خۆمانە ئیش بکات؟ لەم گرێبەستەدا پێشینە بۆ کەسی هاوڵاتی خۆمان یەکێک لە بڕگەکان کە مەرجە و کەسێک کار دەکات تەمەنی لە 18 ساڵ زیاتر بێت و توانای کارکردنی هەبێت و مافە دارایەکانی پێ بدرێت و لە ڕێگەی یاساکانی بەڕێوەبەرایەتی کار و کاروباری کۆمەڵاتی لەسەر دەچەسپێ واتە هەر یاسایەک کە بەرگری لە مافی کرێکار دەکا لەناو گرێبەستەکان ئێمە چەسپاندومانە کۆمپانیا دەبێت پابەند بە جێبەجێکردنی ئەمە بەڵام ئەگەر لە شوێنێک کرێکارێک گرفتی هەبوو بێت یاخود کێشەی لەگەر کۆمپانیا و بێ گرێبەستەکە لە نێوان خودی کۆمپانیا و کرێکارەکەیە ئێمە لە کاتێک ئەگەر کرێکارەکان مڕاجعەی ئێمەیان کردو هاتن لای ئێمە ئێمە بە جۆری بەندەکانی گرێبەست لایەنی وەزارەتی کاری لێ ئاگادار دەکەین و بەدواداچوون بکەن ئەگەر کرێکارەکە هۆکار بوو بێت ئەوە دەبێت خۆی بەرپرسیارەتەکە هەڵبگرێت و ئەگەر لە کاتێکدا ئەو ئەرکەکانی خۆی بەڕێکی ئەنجام دابێت کۆمپانیا هۆکار بێت ئێمە وەکو نێوەندگیریەک تێدا بەشدار دەبین بۆ چارەسەرکردنی گرفتەکانیان ئەگەر کار بکەن بیان گەڕن کەوایە سەر لەسەر حەق کارەکان. قبوڵ ناکەن کرێکاری خۆمانە بەدڵنیاییەوە دەربکەن. هەر کرێکارێک ئێمە لە تەندەرەکەش پێشینە بۆ کرێکارانی خۆماڵیە کە بێن کار بکەن لە ئەرکەکانیان بە مەرجێک کرێکارەکە ئەرکەکانی خۆی بە ڕێک و پێکی جێبەجێ بکات. حاویە، تەنەکەی خۆڵ هەندێک جار لەلایەن کۆمپانیاکان دەشکێندرێ، کێ قەرەبووی دەکاتەوە؟ یەکێک لە گرفتەکانی تەندەری ڕابردوو بڕگەیەکی تایبەت بە غرامەکردنی ئەم خاڵانە، بەڵام لە ئێستادا بڕگێک دانراوە هەر حاویەیەک لە ماڵان کە بشکێندرێ هۆکارەکەی ئەو بێت کرێکارەکە شکاندبێتی یاخود کەمتەرخەمی کە لێوە بێت چکەم بەدواداچوونمان هەیە و و شارەزایەکی باشی تیمەکانیشمان هەیە چکە لەبەر ڕۆژانە تیمەکانمان دەچن دەزانن چۆنە زۆر جار لە ڕێگەی کامیرەکانی چاودێرکردن ماڵان تەماشا دەکەین ئەگەر کارمەندی کرێکە کۆمپانیا هۆکار بێ غرامەی پێبژاردنی پێ دەکرێت و دەبێ حاویەکی نوێ بکڕێتەوە بۆ ئەو ماڵێک کە حاویەکەیان شکێنراوە. پیسبوونی ژینگە یاخود مانەوەی زبڵ و خاشاک لە نێو کوچە و کۆڵانەکانی نێو هەرێمی کوردستان ئەگەر هەندێک جار خەتاکەی لە کارمەندانی ژینگەپارێز و ئەو کۆمپانیایە بێ کە ئەو ئەرکە بەجێ دەگەینێ، بەڵام وەکو بینیمان هەندێک جاریش هاوڵاتی خۆی کەمتەرخەمە لە پاراستنی شارەکەی، شەقامەکەی، بەردەرکەی ماڵەکەی، کۆڵانەکەی. ئەوەی کە زۆر گرنگە وەزارەتی شارەوانی ژمارەیەکی داناوە هەر هاوڵاتیەک سکاڵای هەبێ بە مانەوەی زبڵ و خاشاک لە بەردەم ماڵەکەی یان گلەییەکی هەبێ لە کارمەندی ژینگە پارێزیەوە دەتوانێت لە ڕێگای ئەم ژمارە تەلەفۆنەوە پەیوەندی بکات لەگەڵ ئەوەشدا وەزارەتی شارەوانی تەئکید لەوە دەکاتەوە وەزارەتی کاروباری کۆمەڵایەتیش تەئکید دەکاتەوە کە ناکرێت کرێکاری خۆمانە بە قوربانی کرێکاری بێگانە بکرێ و لە بری ئەوان کرێکاری بێگانە ئەو کارە بکەن. هەر کەسێکیش ئەو کێشەی هەیە دەتوانێ دام و دەزگاکانی حکوومەت سەردانی بکات و لایەنە پەیوەندیدار ئاگادار بکاتەوە، ئەم کێشەیەش بە تەواوەتی کۆتایی پێ دێ. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.